میوانداری مامۆستا بەناز ڕەمەزان بەڕێوبەری پەروەردەی ڕۆژئاوامان کردو ڕاستەخۆ لە ستۆدیۆ لامان وێنە. مامۆستا بەناز بەخێرهاتی. سڵاو بەیانیت لێوە. باش. بەیانیەوە باشتر. هەرچەند ئێمە سانا پێشەوەی دەست بکەین بە پرسیارەکانمان لەگەڵ مامۆستا زۆر زۆر پەلەی بوو کاتەکەشی کاتێکی گونجاو نەبوو بەڕاستی بەڵام بۆ گرنگی بابەتەکە عەزێتی مامۆسامان نا کە بێتە ستۆدیۆ لێرە لەگەڵمانە بێت بۆی بتوانین کۆمەڵێک پرسیار ئاراستەی مامۆستا بکەین و ئەویش بەڵێ جوابمان بێگومان باتەوە چەند یەکێکە لەو کاتێک کاتە هەستیارانەی کە بەڕاستی پێویستە بەڕێزت لەوێ بمێنیتەوە تا بتانی ئەرکەکانی خۆت بەجێ بگەێنی ڕاستە. لەشتان بەخێر بێی. ساغ بێ سپاستان مامۆستا ئەکەم. بەناز جا هەر لەوە دەست پێ دەکەم ئەو ئامادەکاریانە چییە کە کراوە بۆ تاقیکردنەوەکانی بەڵێ. کۆتایی ساڵ؟ سەرەتا بەینتان باش بەیانی جەنابت باشتر. سڵاوێکی و زانست و پەروەردە لە سەرجەم خوێندکارەکان کە ئێستا ئێمە لە کۆتایی ساڵی خوێندنین و بە تاقیکردنەوەکان کۆتایی هێنین. هەر با لەم بەیانیەوە دەست پێ بکەم کە لە ساعت پێنج و نیوە ئێمە ئیتر خەریکی ئامادەکاری و ئیشی تاقیکردنەوەکانی لە ناوەندەکانی خوێندن و لە بنکەکانمان. ئێمە ساڵانە دوای ئەوەی کە ئێستا خولی یەکەم کۆتایی دێ و خولی دوم کۆتایی دێ هەر ئەو ڕۆژەی کە خولی دوم کۆتایی دێ ئامادەکاریەکەینەوە بۆ ساڵی خوێندنی تازە و تاقیکردنەوەکان. ئیشی تاقیکردنەوەکان ئیشێکی زۆر حەساسە زۆر زۆر وردە هەم لەسەر ئاستی وەزارەت هەم لەسەر ئاستی پارێزگا ئەنجا لەسەر ئاستی بەڕێوبەرایەتیمان بۆیە ئیشێکی زۆر وردیەوێ ئێمە لیژنەیەکی باڵامان هەیە لە بەڕێوبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا و لە پارێزگای سلێمانیش لیژنەیەکی باڵامان هەیە پاشان لە وەزارەتیش لیژنەیەکی ترمان هەیە کە سەرپەرشتی هەموو لیژنەکانی خوارەوە کات بۆیە ئیشەکان تەکنیکیمان هەیە و ئەکادیمیشمان هەیە ئیشە تەکنیکیەکان زیاتر ڕێکخستنی هۆڵەکان و ڕێکخستنی فێنککەرەوە و کارەبا و ئەو پێداویستیانەی کە بۆ ناو هۆڵەکانی خوێندکار پێویستە و زائیدەن تەوزیعی خوێندکارەکانە بەسەر قاعەکانە، دابەشکردنی مامۆستا و سەرپەرشتیار و بەسەر هۆڵەکانە، تەوزیعاتی، چونکە تۆ ناتوانی ئەو مامۆستانەی کە لە ئیمتیحانی کۆتاییەکان بە تایبەتی پۆلی نۆ و دوانزەکان خۆیان چاودێری پۆلەکانی خۆیان بکەن یا بەڕێوبەری هۆڵەکانی خۆیان بن، بۆیە ئاڵوگۆڕێکی تیاکرێ، ئەمانە پێویستی بە وردەکارییەکی زۆر هەیە و ژمارەی خوێندکار لە سنووری بەڕێوبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا زیاتر لە 160 هەزار خوێندکارە. بۆیە ئەم ئیشە ئیشێکی زۆر ئاسان نییە، بۆیە زیاتر لە چوار بۆ پێنج تا شەش مانگیشی پێویستە تا تۆ ئامادەکارییەکان ئەکەی، بۆیە زۆر جار یانی تاقەت پڕوکێنە ئیشەکە، بەڵام خۆشبەختانە لە سنووری پارێزگای سلێمانی و بیززات بەڕێوبەرایەتی ئێمە ساڵانە نسبەیەکی نەجاحی باشمان هێناوە، دەرئەنجامی باشمان هەبووە، ئەمەش ئەگەڕێتەوە بۆ هەموو ئەو مامۆستا باشانەی کە لە سنووری بەڕێوبەرایەتیمان کاریان کردووە، هەموو ئەو سەرپەرشتیار و فەرمانبەر و بەڕێوبەرانی کە ماندوو بوون بە پرۆسەی پەروەردە و فێرکردنەوە سەرەڕای ئەو قەیرانەی کە جەنابت ئاماژەت پێکرد، سەرەڕای ئەو بایکۆتەی کە هەبووە لە سنووری بەڕێوەبەرایەتیمان، بەڵام دەرئەنجامی باشمان هەبووە. مامۆستا، بەڕێوەبەرایەتیەکەی جەنابتان یەکێکە لە گەورەترین بەڕێوەبەرایەتیەکان لە ناو وەزارەتە، لە ناو وەزارەتی پەروەردەیە. کەواتە ئەبێ زۆرترین خوێندکاریشتان هەبێ بە ئێوە. دڵنیاییەوە. ئەو ئامادەکاریانەی کە کردووتانە، وەکو جەنابت باست کرد لە ڕووی هۆڵەکانەوە، لە ڕووی کارەباوە، لە ڕووی فێنککەرەوە، یانی کاتی تاقیکردنەوەکانیش لە کاتێکا کە بەڕاستی وەرزی گەرما و وەرزێکە کە خەڵک هەر خۆی تاقەتی هیچ شتێکی نییە و نە گەرمایە و گەرماکەی تاقەت پڕوکێنەرە چۆن ئەتوانن کەشێکی وا دروست بکەن بۆ ئەو خوێندکارانە کە هەموو ئەو چەند ساڵی کە خوێنویانە لەو سەعاتەیە یاخود لەو چەند ڕۆژەیە کە هەیانە لە بەردەمیانە نەتیجەیەکی وایان هەبێت کە خۆیان ئەیانەوێت. من پێشی وەڵامی پرسیارەکەت بەمەوە یەکێکم لەو کەسانەی کە تەمەنامە کرد تاقیکردنەوە نەمێنێ با ئێمەش وەکو وڵاتانی دنیا و جیهان لە باخچەوە مناڵ پەروەردە بکەین بە دوای حەز و خولیاکانی بکەوێ دوای ئارەزوەکانی بکەوێت چکە بە باوەڕی من هەموو تاکێک گەر دوای خولیاکەی بکەوێ سەرکەوتوتر ئەبێ وەک لەوەی بە نمرەیەک لەبەر ئەم کولیەیە ئیشی باشترە یاخو ئەم پسپۆریە باشترە ئەم پسپۆریە خراپترە خۆی ماندوو بکات بەو جۆرەوە تەمەناکەم لە ئایندەیەکی نزیکا و لە داهاتووە بتوان بیر لەوە بکەنەوە کە خوێندکار پەروەردە بکەین بەپێی حەزەکان نەک بەپێی نمرە و دەرەجەکان. ئەو کاتە کەسی شیاویش دەچێتە شوێنی بە دڵنیاییەوە یانی من ئەتوانم ئەزموونی خۆم باس بکەم لە حەزەکانی خۆم و کە چۆن توانیومە سەر بکەوم بۆیە پێم وایە ئەمە ئەمەی من بۆ هەموو تاکێک ڕاستە بەڵام بە نسبەت تاقیکردنەوەکانەوە خۆشبەختانە هەموو جیهەتەکان لەگەڵمان بوون ئەوانەی کە پێویستە یارمەتیدەری ئێمە بن بۆ نمونە دایرەی کارەبای سلیمانی من زۆر زۆر سوپاسیان ئەکەم کە ساڵانە لە کاتی تاقیکردنەوەکانە کارەبای دابین کردو بۆ هۆڵەکانمان و ئێمە لیژنەیەکی تەکنیکیمان هەیە و لیژنەیەکی کاراشمان هەیە لە ناو بەڕێوبەرایەتیمان ئەمانە سەردانی سەرجەم ئەو شوێنانە ئەکەن کە ئێمە خوێنکاریان تێ ئەکەین ئەو هۆڵانەی کە خوێنکاریان تێ ئەکەین سەیری شوێنەکانیان ئەکەین ئایا بزانین گونجاوە بۆ خوێنکار بزانین لە ڕووی گەرما و فێنکەرە و کارەبا و مۆلیدە و موبەریدە و هەموو پێداویستیەکان بەدواداچوونەکەن. ساڵانی ڕابردوو هەنێ هۆڵمانە بینی کە بەڕاستی کۆن بوون یعنی لە ئێستاش ڕووی هەمانە. ڕەحلە و لە ڕووی دانیشتن و ئەمە وا ناکا مەسەلەن ئەو خوێندکارە هەر لە خۆی هەست بە دڵتەنگی بکا کە بچێتە ناو ئەو هۆڵەوە. بەخۆی ئەگەر بێیتە من لەبەرەوەی زۆر وەکو لایەنە دەروونیەکەش عەفوم کە لەبەرەوەی یەک مامۆستا بووم دوایی بووم بە معاون دوایی بووم بە مدیر و ئێستاش بەڕێوەبەری پەروەردەم تۆزێ شارەزاییم هەیە لە ڕووی دەروونی خوێندکارەوە ژینگە زۆر گرینگە بۆ مامۆستا و بۆ فەرمانبەر و بۆ خوێندکار و هەتا بۆ کارگوزارەکەش زۆر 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 گرینگە بە دڵنیاییەوە پێت ئەڵێم ئەگەر کەشێکی هێمن و ئارام و جوان و پاک و تەمیز هەبێ خوێندکارەکە ئەگەر شتێکیشی لەبیر بچێتەوە ڕیلاکسە بێت و ئەتوانێ بە بیری بێتەوە ئەتوانێ بیر بکات چکان گەنجن مناڵن لە زاکیرانە شت save ە بێت و ئەتوانن بیەنەوە ئەگەر لەو لەحزەیەش لە بیریان چێتەوە بۆیە ژینگە یەکێکە لە خاڵە گرنگەکانی تاقیکردنەوەکان بەڵام بەداخەوە بەهۆی ئەو قەیرانە داراییەی کە چەند ساڵێکە هەیە بەهۆی بایکۆتەوە بەهۆی نەبوونی بودجەیەکی باش لەبەر دەستی ئێمە نەمانتوانیوە هەموو کەموکورتیەکانی هەموو ناوەندەکانی خوێندن پڕ بکەینەوە بەڵام هەوڵیشمان ناوە هەم لە وەزارەتەوە هەم لە گشتیەکەوە هەم لە بەڕێوەبەرایەتیمانەوە هەوڵمان ناوە زۆرینە چارەسەرکەین بەڵام کەمینەش هەر ئەمێنێ نەک کەمینە ئەتوانی بڵێی سێ سێ دوو لەسەر چواری چاکراوە لەوانەیە نیوە مابێ جا ئەم نیوەی کە ماوە تۆ گلەی و گازندەمان ڕووبەڕوو ئەبێتەوانێ بەڵام تۆ ناشتوانی هەمویان تێگەیەنی هۆکارەکە چییە کە دەستی هاوکاری بەم نەگەیشتووە ئایا بودجەیە ئایا نەبوونی پارەیە ئایا چ هۆکارێکی تر هەیە کە لەوانەیە من نەتوانم لە بەرنامەکەیا باسی کەم. باشە مامۆستا لە ڕۆژەکانی ڕابردوودا چالاکیەکانی بەڕێزتمان بینی کە سەردانی هۆڵەکانتان کردبوو ئایا ئامانج لەمە چیە ئامانج لەوەیە کە ئایا ئەم هۆڵانە گونجاوە بۆ تاقیکردنەوە یاخود نا بۆ نمونە سەردانی هۆڵەکانی پۆلە ناکۆتاکانتان کردبوو بەڵێ. ئامانج لەمە چیە ئەی ئەگەر بۆ نمونە هەڵسەنگاندنتان کرد بۆ ئەم هۆڵانە کە گونجاو نییە بۆ تاقیکردنەوە چی دەکەن لەم خۆی حاڵەتەدا؟ ئامانجێکی زۆر گرنگ هەیە لە سەردانکردنەکان بە ئەتوانی تۆ پەیامێک بگەیەنی بە هەموو بەڕێوبەری هۆڵەکان کە لە پەروەردەوە سەردانی ناوەندەکانی خوێندن مفاجئ ئەکرێ بەبێ ئەوەی تۆ ئاگادار بی یەک نمونەت بۆ هێنمەوانێ کە دوێنێ لە سەردانکردنێکا بینیمان یعنی زۆر متەسیر بووم بەس بەڕێوبەری هۆڵێک لەوێ نەبوو یعنی حتا لە ژووری بەڕێوبەرەکە پێداویستی تاقیکردنەوەکان بە جوانی دانەنرابوو حتا بەشەکە تۆ کە بەڕێوبەری هۆڵێک دانێ ئەبێ ژووری پشکنین دانێ ژووری وردبینی دابنێ ژووری چاودێرەکانیش دابنێ هیچ ژوورێک ئامادەکاریەک نەکرابوو بۆ مامۆستایانە لەو حاڵەتانە هەر ئەمڕۆ بێ سەعات دەبێتە ناو پەروەردە بۆ بەدواداچوون بۆچی لەوێ وجودی نەبووە بۆ لە هۆڵەکە نەبووە بۆ ئامادەکاریەکانی نەکردووە لەوانەیە ئەمە شوێنێک بێ دوورە دەست بێ لە سەنتەری شارەوە بەڵام مانای ئەوە نییە تۆ بەدواداچوون ناکەی ئێمە ئەمانەیە و هەرچەنە لە سەتا توانم بڵێم 80 بۆ 85 بەڕێوبەری هۆڵەکانی سنووری ئێمە زۆر هاوکارن زۆر یارمەتیدەرن باوەرەکەی زۆر جار شەوان بەیانیان زوو یعنی ئەچنەوە هۆڵەکانیان بۆ دابینکردنی پێداویستیەکان حتا بەڕێوبەری هۆڵمان هەیە سەعات شەشی بەیانی خۆی سەهۆڵە بات لەسەر گیرفانی خۆی بۆ موبەریدەکان یعنی بەو جۆرە یارمەتی خوێندکارەدەن بەڵام ئەشێت لەناو ئەو نسبەشە هەندێک کەسمان هەبێ هۆکارێکی تایبەتی هەبێ یاخۆ هۆکارێکێکە تایبەتیشی نەبێ کەمتەرخەمییەک هەبێ لە هۆڵەکەیدا ئێمە بۆیە بەدواداچوونەکەین بۆی ئەو خوێندکاری وەکو جەنابت ئاماژەت پێکرد کە چەند ساڵە ئەخوێنێ لە ڕێک ڕۆژا لە تاقیکردنەوەکان دەرئەنجامەکەی ئەبێتە مەسیری ژیانی ئەو نابێ ئەو کەمتەرخەمیانەی ئێمە ببێتە هۆی شکستهێنانی ئەوان بۆیە ئێمە بەدواداچوونی ورد ئەکەین و ڕۆژانە بەلایەنی کەمەوە سەردانی زیاتر لە دە هۆڵەکەین بۆ ئەوەی هەم لە نزیکەوە بەڕێوبەر و چاودێرەکان ئێمە بناسن ئێمەش بیان ناسین و هەم بزانین چیان پێویستە هەم گلی و گازندەکانیان چییە چکە زۆر جار لە ڕێگەی سەرپەرشتیارەکانەوە کە ئێمە ئەچینە ناو هۆڵەکان خاڵە لاوازەکانی هۆڵەکانمان پێڵێن خاڵە لاوازەکانی تاقیکردنەوەکانمان پێڵێن لە هەمان کاتیشا دەستخۆشیمان لەکەن بەڵام ئەگەر من لە پەروەردە دانیشم لەسەر مێز و کورسیەکەم هەزار کێشە هەبێ لەوانەیە نەگا بە من بەس کە خۆم چووم باشتر بە من ئەگات. باش مامۆستا باسی ئەو سەعات شەشی بەیانیەو کرد. بەڵێ. بۆچی ئیمتحانەکان تاقیکردنەوەکان ئەونە زوو ئەکرێ یانی بۆ تۆزە کاتەکەی دواناخە من خۆم هەر خۆمان نمونەمان هەیە ینی لەواچێ مەسەلەن کەس و کارمان کە خوێندکار بێت و لە تاقیکردنەوەکان بێ پێنجی بانی شەشی بانی هەڵەساڵە فریا ناکەم ساعت حەوت دەبێت لە ناو هۆڵەکە ئەمە بۆ هۆکارەکەی بۆ چێ دەڕێت خۆی تاقیکردنەوەکان سعات هەشتی بەیانە هی پۆلە ناکۆتاکان کە دوو دەوام و سێ دەوامن کردومانە بە دەونی و بە هەشت و نیو ئەو کاتە نییە بەڵام ئێمە خۆمان لە بەڕێوەبەرایەتی سنووری پارێزگای سلێمانی سەعات سێی شەو ئەبێ لیژنەی باڵا لەوێ بێ لەبەری پرسیارەکان لە هەولێرەوە دێت ئەبێ وەریگرن لیژنە لقیەکان ئەبێ لە سەعات پێنج و نیوەوە لەوێ بن. کە بەڕێوەبەرایەتی پەروەردەکانن بۆ وەرگرتنی ئەم پرسیارانە. کاتێ تۆ سەعات پێنجی بەیانی پرسیارەکان وەرەگری لەگەڵ سۆماکان وەرەگری لە سەعات شەشەوە بۆ نموونە لە سنووری بەڕێوەبەرایەتی من پێنج بنکە هەیە ئەبێ تەوزیعی کەی بەسەر ئەو پێنج بنکەیە بنکە هەیە 60 مەکتەبی لایە بنکە هەیە 70 مەکتەبی لایە ئێستا بۆ نموونە لە پۆلی نۆیەکان 179 هۆڵ هەیە لە لای من ئەم 179 هەیە تەوزیعمان کردووە بەسەر پێنج بنکەیە لەم بنکانە پرسیارەکان ئەڕوات و بۆ دوانزەکانیش 155 هۆڵمان هەیە تەوزیعمان کردووە دیسانەوە بەسەر پێنج بنکەی کەیە کە 12000 خوێنکار تاقیکردنەوە کات پرسیاری لەو پێنج بنکەیەوە بۆ ئەچێ بۆیە ئێمە وەکو لیژنەی باڵا و لیژنەی لقی زوو ئەڕۆین بەڵام وەکو خوێنکار خوێنکار خۆی زوو نایەتە تاقیکردنەکانەوە بەڵام دوو ساڵی ئەم ساڵ و ساڵی ڕابردوو تۆزێک کاتی تاقیکردنەوەکانمان پێشخست بۆ سەعات حەوت و حەوت و نیو لەبەر یەک فێنکی دوو لەبەر ڕێگا قەرەباڵخی هاتوچۆ و ڕێگا کە لە سەعات هەشتا ئیزدیحامێکی زۆر و لۆدێکی زۆر لەسەر جادەوبان هەیە و بەڕاستی لەبەر کارەباش بۆ ئەوەی بتوانین لە بەیانیان زووە کارەباکە زیاتر لەگەڵ دایرەی کارەبا قسە کراوە ئەم ئامادەکاری ئەم شتانە و ڕێکخستنی ئەم شتانە لە وەزارەتیشەوە کراوە تەنسیقەکە لە وەزارەتەوە بووە لەبەر بەرژەوەندی گشتی بووە بەڵام بۆ خوێنکار کاتەکە ئەوەنە زوو نەبووە گونجاو بووە بە پێچەوانەوە خوێنکارەکە کە ئیمتیحانەکەی دوو سەعات بێ ئەگە سەعات حەوت و نیو دەستی پێ کردبێ هەشت و نیو نۆ و نیو بۆ خۆی دە لە ماڵەوە بووە بۆ ئەویش کاتێکی بۆ ئەگەڕێتەوە بەس ئەگەر ساڵان هەشت و نیو ئەبوو تا یانزە و نیو خوێندکار نەگەشتەوە ماڵەوە یعنی تۆ ئێمە زۆر لایەنی من لێ ئەم دوو ساڵەیە بۆ کە تۆزێک پێشتان بەڵێ ئەم دوو ساڵە کە پێشخراوە هۆکارەکەی یەک کارەبا بە دوو گەرمای زۆر چکە خوێندن ئاگادار بە پار بەهۆی بایکۆتەوە درێژ کرایەوە کە درێژ کرایەوە کاتی تاقیکردنەوەکان کەوتە گەرما زۆرەکەوە چەقی گەرماکەوە لەبەر چەقی گەرماکە و لەبەر دابینکردنی کارەبا و لەبەر هاتوچۆ تۆزێک سەعاتێک پێش خرا هاتە پێشەوە. باشە مامۆستا خۆشبەختانە وەکو لە سەرەتادا ئاماژەمان پێیا سلێمانی بابەتەکانی بایکۆت و با بڵێین ئەمانی پێوە دیار نەبووە بێگومان بە هەوڵ و ماندووبوونی مامۆستا و بەڕێوبەرەکان و لەشتان ساغ بێ ئەی ڕۆڵی خێزان چییە لەمەدا لە سنووری سلێمانی کە خوێندکاران خۆشبەختانە ساڵانە دەبینین نمرەی زۆر باش دەهێنن؟ من لێرەوە دەستخۆشی لەسەر جەم دایک و باوکانەکەم لە سنووری پارێزگای سلێمانی بۆ ئەو ئاستە هۆشیارییە بەرزەی کە هەیانە بۆ خوێندکار کە ئەگەر بگەڕێنەوە بۆ سەردەمی خۆمان لەوانەیە دایک و باوکی خۆمان بەو جۆرەی ئێستا نەبوو بێ یعنی ئەلێستەوە باوەڕ بکات دایک و باوکان لە خەمی ئەوەیە خوێنکارەکەی لە پۆلی دوانزە لە چ مەکتەبێ بێ لە خەمی ئەوەیە خوێنکارەکەی چۆن مامۆسای تایبەتی بۆ دابینکا بەدەر لە مامۆستای ناو پۆل چۆن خولێک لە کوێ ئەکرێتەوە باشترینە بیگەێنێتەوە جێگایە بۆیە دایک و باوک لێرە ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە لە ناوەندەکانی خوێندن پێم وایە ئەو ئاستە باشەی کە خوێندکار هەیەتی لە سنووری پارێزگای سلێمانی من ئەتوانم لە سا پەنجای بگەڕێنمەوە بۆ هۆشیاری خێزانەکان بیگەڕێنمەوە بۆ هەوڵ و ماندووبوونی دایبابان کە بەڕاستی لەگەڵ مناڵەکانیانە ماندوون لە سا پەنجاکەیش ئەتوانین بیگەڕێنەوە بۆ ناوەندەکانی خوێندن من لێرەوە دەستی یەک بە یەکی مامۆستاکانی سنووری بەڕێوەبەرایەتیەکەم ئەگوشم بەڕاستی مامۆستای دڵسۆزمان هەیە مامۆستامان هەیە سەرەڕای بایکۆت سەرەڕای نەبوونی مووچە سەرەڕای هەموو ئەو کەموکورتیانەی ئێمە کە لە ناوەندەکانی خوێندن هەمانە، ئەو زۆر بە دڵسۆزی کارەکات. نمونەیەکت بۆ یەنمەوە، دوێنێ چوومە یەکێک لە خوێندنگاکان، مامۆستایەکی لێ بوو، هات وتی ست بەناز، بەڕێوبەرەکەی هات وتی بەس حەزەکەم ئاماژە بە خاڵێک بکەم بۆ جەنابت، وتی مامۆستایەکم هەیە لە هەفتەیەکا 40 بەشەوانەی وتۆتەوە، کە لە ڕووی قانونیەوە ئەبێ مامۆستایەک 22 بەشەوانە بڵێتەوە. 22 بە شەوانە بۆ مامۆستایەک جا تۆ بیەنە ئەو 18 بە شەوانە زیاتری تۆتەوە تەنها و تەنها لەبەر خاتریەوەی ئەو خوێنکارانە مامۆستایان نەبووە بێ مامۆستا نەبن کە لە کاتێکا ئیتر وانەبێژ نەما ڕێخستنەوەی میلاکیش لە زمنی داوامە تۆزێ قورسە مامۆستایەک بگوازیتەوە بۆیە هەستا ئەو بەرپرسیارێتی خستۆتە سەر شانی خۆی لە هەفتەیەکا چل بە شەوانەی تۆ تۆ ئەمە نیشانەی دڵسۆزی مامۆستایە ئەمە نیشانەی ماندووبوونی دەستەی کارگێڕی ناوەندەکانی خوێندنە. بۆیە ئەو سەرکەوتنەی کە لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا تۆمارمان کرد بۆ وەزارەتی پەروەردە لە دوو ساڵی ڕابردووە، ئازایەتییەکەی ئەگەڕێتەوە بۆ دەستەی کارگێڕی ناوەندەکانی خوێندن، مامۆستایان و سەرپەرشتیاران، پاشان دایبابان. دایبابان لە ئێرەیە لە سنووری پارێزگای سلێمانی بەقەدەر ناوەندەکانی خوێندن کاریگەرییان هەیە. من سوپاسیان ئەکەم و کێشەشمان هەبووە هەندێ جار کە هەندێ دایباب یا هەندێ دایک و باوک کەمتەرخەم بوون لە ڕووی پەروەردەیی خوێندکارەکانیانەوە، بەڵام نسبەتەکە کەمە بە حوکمی ئەو هۆشیاریەی کە هەیە لە ناو خێزانەکانی سنووری پارێزگای سلێمانیە بۆ ڕۆڵەکانیان، ئەمە کە جێگەی شانازیە بۆ هەر هەموومان. باش مامۆستا چەند ساڵێکە بێ سانەش پێشتر ئاماژەی پێکرد یانی لە سنووری سلێمانی لە ساڵێکا جاری وا هەبوو دوو مانگ بۆ سێ مانگ و بگرە زیاتریش بایکۆت بووە دەرگای خوێندنگاکان داخراوە کە ئەمە هەم ئەگەڕێتەوە بۆ ئازادی کە هەیە و هەمیش بۆ ئەوەی کە مامۆستاش حەقی خۆیەتی و خوێندکاریش دیسانەوە لەم لاوە حەقی خۆیەتی داوای ئەوە بکا کە دەرگای خوێندنگاکان بکرێتەوە. بەڵام لە کۆتاییا بینین کە زۆربەی کات لەم سنوورەیە خوێندکارانی ئەم سنوورە پلەیەکی بەرز بەدەستهێنن یعنی لە هەموو کوردستانە لە هەموو بەشەکانی بڵێن وێژەییە نازانم علمی ئەمانی کە هەیە هۆکاری ئەمە چی ینی مامۆسا ئەمە هۆکارەکەی جەنابە بۆ ئەزمموی کە هەتە بۆ تەجروبەی کە هەتە بۆ پێی کە بەڕێوبەری گەورەترین بەڕێوبەرایەتیشی هۆکارەکەی بۆچیە گەڕێ من حەزەکەم پێشی بچمە سەر جوابی پرسیارەکەت زۆر شەرمەکەم لە خۆم کە بەڕێوبەری پەروەردە بووم و لەسەر دەمی منا بایکۆت کراوە یعنی یەکێکە لەو شتانەی کە لە مێژووی کارکردنما بەڵام زۆربەی ئەو مامۆستایانەشی کە لە بایکۆتا بوون دایمە بە جوانی باسی جەنابت کراوە کە پشتگیری هەمیانە کردووە. پشتگیریم کردوون لەبەرەوەی خۆم مامۆستا بووم ڕۆژێک وەکو ئەوان بووم دوایی یاریدەدەر بووم دوایی بەڕێوبەر بووم ئێستا بەڕێوبەری پەروەردەم بۆیە تاکە شتێک لە مێژووی کارکردنما شەرمی لێ ئەکەم بایکۆتە لە سەردەمی کارکردنی منە تەمەناکەم دووبارە نەبێتەوە. بەڵام هۆکاری هێنانی نسبەکە بەپێی ئەزموونی خۆم و کارکردنم کە ماوەی 18 ساڵە لە بواری ئیدارەیە کارەکەم بۆ چەند خاڵێک ئەگەڕێنمەوە ژینگە زۆر زۆر گرینگە بۆ تاک ژینگەی هەم خێزانی بێ هەم خوێندن بێ بۆیە من پێم وایە لە سنووری پارێزگای سلەیمانی ئەم ژینگەیە لە ناوەندەکانی خوێندنمان خوانەخواستە نەبێتە جیاوازی لەگەڵ شارێکی تر یاخو نەبێتە عنسوڕیەتی خۆم بۆ شارەکەم لە بەرەی خۆم لە سلەیمانی هیوادارم بەو جۆرە لێک نەدرێتەوە بەڵام ژینگەی تاک لە ناو خێزانەکانی ئێمە ژینگەیەکی تاڕادەیەکی باش ئەگەر بەدواداچوون کەن هەر بەپێی بەدواداچوونی خێزانی و هەڵسەنگاندنەکان کە کراوە لەم دوایانەیە سلێمانی لە ڕووی خێزانیەوە لە پلەیەکی باشایە ژینگەی ناوەندەکانی خوێندن زائیدەن ئەوەش باس ئەکرێت کە لە ڕووی سروشتیەوە تاک لە ڕووی سلێمانی ئاستی زیرەکێکی باشیان هەیە یعنی خوێنکار بەڕاستی لەوانەیە من لە شارەکانی کە ئیشی پەروەردەم نەکردبێ نەزانم ئەوان چۆنن بۆ نمونە هەولێر دهۆک زاخۆ بەڵام لە سلەیمانی تەلەبەی وامان هەیە من ئێستا شۆک ئەبم ماشەڵڵایان لێبێ زۆر زۆر زیرەکن حتا ئێستا یەکێک لە کێشەکانی ئێمە لە ناوەندەکانی خوێندن ئەوەیە کە هەستەکەین زۆر جار تەلەبەکە لە مامۆساکە زیرەکترە هۆکاری ئەم تەکنەلۆجیا هۆکارێکی سەرەکیە ژینگە هۆکارێکی ترە خێزان هۆکارێکی ترە خوێنکاری ئێستا بە ئاسانی ئەتوانێ بگا بە جیهان ئێستا خوێنکاری ئێستا تەنهایی خێزانێک و یەک پەروەردە نییە خوێنکاری بە جیهان بوونە من ئەتوانم لە مناڵی کەسە نزیکەکانی خۆمەوە سەیرکەم ئەبینی متابعەی پەروەردەی وڵاتانەکەن یعنی ئەمانە شتیان دەست ئەکەوێ ئێستا ئەوەنەی سیمینار و پرۆجێکت و بەدواداچوون و ئەمانە ئەکرێ لە ناوەندەکانی خوێندن سەردەمی ئێمە لە زانکۆ ئەکرا ئێستا زۆربەی خوێنکارەکانی ناوەندەکانی خوێندنی ئێمە لە بنەڕەتی و ئامادەی دانیشێم سیمینار بۆ مامۆستاکەیەکە پرۆگرام بۆ مامۆستاکەی ئەکا پرۆجێکتی بۆ ئەکا ئەگەر لە ڤستیڤاڵە زانستیەکان جەنابتان وجودتان هەبێ ئەبینن خوێنکارەکانمان شتی وای دروست کردووە زۆر جار ئێمە بەرپرسانی شۆک کردووە. پشتگیری بکرێن لەوە چ شتی گەورەتریش شتی زۆر دروست ئەگەر بکەن و پشتگیریەکە بۆ ئەکرێ بە جیهانیش یانی دڵنیاییەوە سوودی لێ ببینن نەک هەرێمی کوردستان. پشتگیریەکە لە ڕووی پەروەردەوە پێویستە لە ڕووی وەزارەتی پەروەردەوە پێویستە زائیدەن مادیەن وایە. پێویستە بۆیە حکومیەن ئەبێ ئێوە support ی بکرێت بۆیە هۆکاری دەرئەنجامە باشەکەی سلێمانی من ئەیگەڕێنمەوە بۆ ئەو خاڵانەی کە باسمان کرد کە ڕاستیش خواردن هۆکارێکی سەرەکی ئاستی زیرەکیە و لە سلێمانیش هەموومان خەڵکی سلێمانی و شارە حیاتەکە بە خواردنی خۆش و بە quality زۆر بە دوای quality یەوەن کە حەزەکەن شتی باش بخۆن پێم وایە ئەوانە هەمووی هۆکارن. باشە مامۆستا لەم ڕۆژانەدا سەردانی میناتان کرد بوو یەکێک بوو لەو خوێندکارانەی کە لە ڕووداوەکەی کونەماسیدا بریندار بوو تا ئێستاش لە نەخۆشخانەیە بەڵێ چیتان کردو بۆ خوێندکارانەی کە تاقیکردنەوەکانیان لە نەخۆشخانەکان ئەنجام دەدەن؟ بەڵێ بە هیوای سەلامەتی بۆ سەرجەم خوێندکارەکانمان ئێمە بەدەر لە خاتوو مینا چەند خوێندکارێکی ترمان هەیە نەخۆشی شێرپەنجەیان هەیە لە ماڵەوە تاقیکردنەوە ئەکەن لە خەستخانەی هیوا تاقیکردنەوە ئەکەن ئەگەر متابعەی پێچە پەیجەکەمان زۆر بە باشی بکەن پاریش و پێراریش و ساڵانێمە بە لیژنێکی هەم پەروەردەی و لیژنێکی ناوەندەکانی خوێندن سوال و چاودێرێکی تایبەت ئەچێتە ماڵی خوێندکارەکە یا خەستخانەی لای خوێندکارەکە و پرسیارەکانی بۆ ئەخوێنرێتەوانێ و لە ڕووی دەرونیەوە هاوکار ئەکرێت تاوەکو بتوانێ وەڵام باتەوە چونکم ئەوان هەمیشە ڕاستە نەخۆشن لە بارودۆخێکی خراپان بە تایبەتی مینای گیان کە ئێستا دەستی لە بارودۆخێکی زۆر سەخت و خراپایە کە تا ئێستا پێنج نەشتەرگەری بۆ کراوە پێ ئەچێی زیاتریشی بۆ بکرێ بەڕاستی ئەو پێویستی بە هاوکاریەکی زۆرە بەڵام هەر خەمی جارێ ئیمتیحان و تاقیکردنەوەکەی هەیە بۆیە ئێمە نەمانهێشتوە ئەوان داببڕێن لە تاقیکردنەوەکانیان، بەڵام تەندروستی ئەوانیشمان زۆر لا گرنگتر بووە، بۆیە هەوڵمان داوە ئەگەر بتوانێت تاقیکردنەوەکانی بکە، ئەگەر نەتوانێت خولی دووەممان لە پێشە، ئیشەڵڵا لە خولی دووەما باش تاقیکردنەوەکانی باش ئەنجام مامۆستا با. ببورە ینی باسی بابەتێکی هەم سانە بابەتێکی جوانی کرد و هەم جوابەکەی جەنابیشە بەڵام من لە شتێک تێنەگەیشتم ئێستا گەر خوێندکارێک کە تاقیکردنەوەی هەیە و نەخۆشەکەوێت لە بەڵێ خەسەخانە بەڵێ کەوتووە تاقیکردنەوەکەی ئەمە کەوێتە خولی دووەمەوە؟ با من جوابی ئەوەت بەمەوە. هەندێک خوێندکارمان هەیە نەخۆشی درێژخایەنیان هەیە و لە خەستەخانەن. ناتوانێت بەشداری هیچ تاقیکردنەوەیەک کردوێتی بە ئۆنلاین، لیژنەیەکی باڵامان هەیە لە بەڕێوەبەرایەتی گشتی ئیمتیحانەکان یەکا بە ئۆنلاین. هەندێکیشیان بۆ نموونە لەو فەترەی ئیمتیحانەکەیا کەوتووەتە خەستخانە، مۆڵەتی پزیشکی هەیە، بەڵام بۆی تاقیکردنەوەکانی نەکەوێتە خولی دووەم خۆی داوا ئەکا کە ئیمتیحان بکرێ. ئێمە گریمان مامۆستا ئەم کەسە خوا نەخواستە خوێندکارێک تووشی حادیسەیەک بوو لە ئەکەوێتە خولی دووەم ئەکەوێتە خولی دووەم. ئەی ئەو هیچ دەرفەتێکی تری هەیە کە ئەمە خولی سێیەممان نییە بە هیچ جۆرێ خولی سێیەم نییە لە بڕیارەکانی وەزارەتی پەروەردەیە خولی سێیەم نییە بەڵام دەرفەتی خولی دووەمی هەیە کە خولی دووەمیش هەر وەکو خولی یەکەمە بەڵام حاڵەتیشمان هەبووە خوێنکارمان هەبووە خولی دوو یەکەم نەخۆش بووە خولی دووەم خەبەری نەبووەتەوە بەڵام ئیتر ئەمە ڕێنمایی وەزارەتی پەروەردەیە ڕێنمایی وەزارەتی پەروەردەیە ناتوانین ئێمە دەستکاری بکەین ناتوانین لە خۆمانەوە بیگۆڕین چکە ئەوە لە سەروو دەسەڵاتی بەڕێوەبەرایەتی سنووری پارێزگای سلێمانیشەوەیە بۆیە دەسەڵاتی لیژنەی باڵای وەزارەتی پەروەردەیە. مامۆستا ئێوە هەموو ئامادەکاریەکەکەن لە هۆڵە کارەبا لە فێنکەرەوە لە قاعەکانەوە خۆتان سەرپەرشتیەکەن هیچ چۆنەڵی لەگەڵ خوێندکارانە لە پێش تاقیکردنەوەکان مامۆسایەکی زۆرمان هەیە کە مامۆسای دەرونین و مامۆسان کە لە بواری دەروونناسیا کارەکەن یا توێژەرن یا باحسن هیچ خولێکەکەنەوە بۆ ئەو خوێندکارانەی بە تایبەت پۆلی دوانزەکە باسی تاقیکردنەوەکانیان بۆ بکە سترێس نەبن دڵە ڕاوکیان نەبێ زۆر بە نۆرماڵ شتەکە وەربگرن. لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا زیاتر لە 100 ڕێگە پێدانمان داوە بە ئوستازی جامیعە بە دکتۆر بە پرۆفیسۆر بە زۆر کەسایەتی دیار کە بچێتە ناوەندەکانی خوێندن بە تایبەتی ئامادەیەکانمان کە خولی وشیاریان باتێ حەتتا بۆ پۆلی یانزەکانیش بۆی کە ئەچێتە پۆلی دوانزە چۆن هاوین سوود وەربگرێت لە هاوین بۆ خۆ ئامادەکردنی بۆ پۆلی دوانزە بە خۆشحاڵیەوە بەهۆی پرۆژەی بنیادنانی تواناکان کە پرۆژەیەکی گرینگە وای کردووە جموجۆڵێکی ڕێکخراوی مەدەنی و کەسانی دەرەوەی پەروەردە و دایبابان بچێتە ناوەندەکانی خوێندنەوە ئەمیش لە بواری سیمینار و هوشیاری و بە ئاگاهێنانەوەی خوێندکارەکان لە ناوەندەکانی خوێندنە بە دڵنیاییەوە support ی ئەو کارەمان کردووە کراویشە زۆر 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 کراوە بەڵام ئەوەی هەیە زۆر زەقمان نەکردێتەوە لە ئیعلامە چکە ئیعلام ناتوانێت ینی هەموو کاتێ بچێتە ناوەندەکانی خوێندنەوە کاتێ سیمینارێکە کرێ workshop ێکە کرێ و شتێکی کەش زۆر گرنگە کە کردومانە ئێمە لەگەڵ زانکۆی سلێمانی لەگەڵ زانکۆی پۆلۆتەکنیک لەگەڵ زانکۆی ئەمریکی لینکمان هەیە و contact مان هەیە لەگەڵ جیهان کە خوێنکاری ئامادەیەکانە بین بۆ بێ لەوێ ئەو خولانیان پێ ئەڵێن یاخۆ ئەو لینکەمان دروست کردووە لە بینی زانکۆ و ئامادەیەکانە بۆ وشیارکردنەوەی پۆلی یانزە و دوانزەکان هەرچەند هاوکاران مەڵێن ڕەنگە کاتی بەرنامە تەواو بەڵام دوا پرسیار و زۆر بە کورتی گەر بتوانین وەڵامی من بیتەوە چکە بەڕاستی بۆم گرنگە ئەو بڕیارەی کە هەبوو کە زۆر لە مامۆستایان خانەنشین بوون ئایا ئێوە کورتیتان نییە لە مامۆستا و چاودێرەکان بۆ تاقیکردنەوەکانی ئەمساڵ؟ خۆی یەک شت هەیە با من بە خێرا بە کورتی لەبەرەوەی بەرنامەکە تەواو بێت جواب بەمەوە لە هەندێ ڕۆ کورتیمان هێنا بەس لە هەندێ ڕۆ نەخێر ئێستا بۆ نمونە لە ڕووی سەرپەرشتیاری پەروەردەییەوە کێشەمان بۆ دروست بووە بۆچی سەرپەرشتیاری پەروەردەیی سەرپەرشتی ناوەندەکانی خوێندن ئەکەن خۆیان ڕێژەیان کەم بوو ئەو ڕێژەی کە خانەنشین بوون کێشەی بۆ ئێمە دروست کرد لە ڕووی کارگوزار و پاسەوان و فەرمانبەرەوە کێشەمان بۆ دروست بووە بۆچی چکە ساڵانێکی زۆرە تاعینات نییە بە بەردەوامی کۆچکردوو هەیە بە بەردەوامی خانەنشین بوون هەیە و تاعیناتیش نییە و خۆشی ڕێژەی پاسەوان و کارگوزار کەم بوو لە ناوەندەکانی خوێندن بەڵام لە ڕووی مامۆستاوە نەخێر لەبەرەوەی لە سەنتەری شار لە چەند ساڵی ڕابردووە ئەوانەی کە لە دەرەوەی شار تەعین بوون هەر هەموویان گەڕاونەتەوە ناو شار لە ناو شار لە ناو مەکتەبەکان بە تایبەتی یەک بۆ شەش و حەوت بۆ نۆ هەڵئاوسانی میلاکێکی زۆرمان هەیە حەتتا مامۆستا ناتوانێ نیوەی بە شەوانەکەی کە حەقە بیڵێتەوە تەواوی کا بۆیە کێشەمان بۆ دروست نەبووە بەڵام لە قۆناغی ئامادەیی لە پسپۆڕیەکانی کیمیا و فیزیا و ئەحیا تۆزێک کێشەی بۆ دروست کردوین بەڵام لە یەک بۆ شەش و حەوت بۆ نۆ باخچەکان نەخێر بەڵام لە سەرپەرشتیار بەپێی ئەها قۆناغەکان و بەپێی پسپۆڕیەکان کێشەی بۆ دروست کردوین ئەگەر بە شێوەیەکی عام نەخێر ئێستاش ئەگەر ڕێکخستنەوەی میلاک لە هەموو ئەو بابەتانی باسم کە بکرێ هیچ کێشەیەکمان نابێت. مامۆستا بەناز زۆر زۆر بەخێر بێی زۆر عەزێتمان دای دەستەکانت خۆش بێ ئەزانین کە تۆش پەلەتە و ئەبێ بڕۆیت و چاوەڕێتن ئێمەش بەرنامەکە لێرە کۆتایی پێین لەگەڵ جەنابتە زۆر زۆر سپاس بۆ مامۆستا بەناز ڕەمەزان بەڕێوبەری پەروەردەی ڕۆژئاوای سلێمانی کە یەکێکە لە گەورەترین بەڕێوبەراتیەکانی نێو وەزارەتی پەروەردە کە بە خۆشحاڵیەوە توانین بڵین کە جێدەستیان دیارە بەڕاستی هەم خودی مامۆسا و هەم هاوکارەکانی مامۆساش لە ناو ئەو بەڕێوبەرایەتیە دووبارە سپاس بۆ مامۆستا بەناز کە ئەم بەیانە لەگەڵمانا بوون.